ماوەی دوو ڕۆژە ئاگرێکی بەهێز لە سنووری هەردوو ناحی پیرە مەگرون و سوورداش لە قەزای دوکان کەوتوتەوە و بە وتەی هاوڵاتیانی سنوورەکە نزیکەی 10,000 دۆنم پوش و پاوەن و دارستان سووتاوە و لە ماوەی یەک مانگیشدا چوار ڕووداوی سووتان لە سنوورەکەدا هەبوو بە هۆیانەوە هەزاران دۆنم لە دارستان و لە وەرگاو ڕەز و باخ سووتاوە. سعاد دوانزەی نیوە ڕۆم ئاگرەکەوتوتەوانێت لە چەمی ڕێزانەوە ڕۆشتوتەوە سوورقاوشان هاتوتەوە سنووری تابین. شتێکی زۆر سوتاوە دارستانێکی زۆر سوتاوە پوشوپانێکی زۆر سوتاوە باغ سوتاوە شت زۆر سوتاوە تقریبان لە بەیانەوە لە چەمی ڕێزانەوە تێی بەر بووە و گرتوێتی و هەتێ بۆ دەوری شێخ زەینەڵ و سرد و گەرمک و ئەمانە سوتاوە وەڵادار و بوش و یعنی خۆراکی ماڵاتە سوتاوە زەرەرێکی زۆری لێگەوتووە لەم مەجموعە شوێنانە ئەمە سنووری چەندەیە؟ وەڵا بە تەقریبان هەژنۆ دێبێ ماگرا لە دوێنێەوە لە سنووری چەمی ڕزانەوە کەوتوتەوە وە قسەی لەکەن لەوێ ئەڵێن ژنێک و پیاوە گوایە لە سەیران بوون ئەم ئاگرێت لەوێەوە کەوتوتەوە دیار لە دەستی ئەوان کەوتەوە بەڵام ئەوان بەس بینی یانە سەیارەکە ڕۆیشتووە کەسێکی لێنە بۆ ڕقەمی بگرێ یا شتێک دوایەوە خەڵکی ئەو گوندانەی کانەنجیر و قۆزەبڵاخ و زەرزی و ئەوڵانوانە کوژاندویانەتەوە کۆتایی پێ هاتووە لەوە دوا ئەم بەیانە سەری هەڵداوەتەوە هاوڵاتیانی سنوورەکە باز لەوە دەکەن ساڵانە بەهۆی ئاگرکەوتنەوە زەرەر و زیانی زۆریان لێ دەکەوێت لێپرسراوی بەشی پۆلیسی دارستان و ژینگەی دوکانیش دەڵێت زیانی ئاگرەکە ناخەملێنرێت و وە کەلوپەل و پێداویستیەکانیان بۆ کۆنتترۆلکردنی ڕووداوەکانی ئاگرکەوتنەوە پێشکەوتوو نییە ئاگادارکرای نەتەوانێت لە سنووری گوندی گوندەکانی دەوری ئەو دیکەوتە بوانێ ئێمە لە سعات دوانزە مەفرزەکانمان ناردە چەمی ڕزان لەوێ ئاگرەکە کەوتبووانێ دوو دانە ڕۆژە ئەو ئاگرە لەم سنووریە بەردەوامە لەبەرەوەی ئەم سنووریە پوش و پاوانێکی زۆری هەیە ئێمە ناتوانین کۆنتترۆلی سنوورەکە بکەین نووری هەشت گوند سوتاوە مەزندە ناکرێت ناتوانین مەزندەکەی بڵێن چەند دوێنمە بەڵام ئەوەندە زۆرە مەزندە ناکرێت ساڵانە لە سنووری قەزای دوکان چەندین ڕووداوی ئاگرکەوتنەوە ڕوودەدەن و ئەم ساڵیش نزیکەی دە ڕوودا و هەبوو بە هەزاران دۆنم لە پوش و دارستان لە ناوچوون هاوڵاتیانیش دەڵێن ئامێر و پێداویستی باش و پێشکەوتوو لە بەردەست تیمەکانی پۆلیسی دارستان و ژینگەدا نییە و بۆیە ناتوانن بە زووی ڕووداوی ئاگرکەوتنەوەکان کۆنتترۆڵ بکەن فاتێناسی کێنێن پیرە مەگرون